هەموو کە سوکاری شەیدان هەیە کە هەموویان بە گوڕ و تینێکی بەهێزەوە بڕۆن بۆ سنووقەکانی دەنگدان و دەنگ بن بە لیستی گۆران لیستی گۆران لیستی شەیدانە. ڕەوانشاد کاک نوشیروان لە نامانە نەماوە، بەڵام وەکو جەستە لە ناومانە نەماوە، بەڵام بەردەوام وەک ڕۆح لە ناومانە پێمان دەڵێ بەردەوام بن، پێمان دەڵێ بەردەوام من بۆ ئەوەی خەڵکی کوردستان ئاسوودە بن لە پێناوی ئەوەی کە ئەم گەندەلکارانە و دەرنێرن لە مڵاتە تۆڵی ئەویان لێ بکەنەوە کە ئەمانە دەستیان خستۆتە بینەقاقی خەڵکی کوردستان. خەڵکی کوردستانیان ڕووتاندوێتەوە. بەڵێنی گۆڕانخوازان ئەوەیە لە دوای ڕەوانشاد نەوشیروان مستەفا ئەو پەیامە و ئەجندانەی کە نەوشیروان مستەفا هەیە بۆ گۆڕانخوازان بتوانن لە دوای ئەو زیاتر بەرنامەکانی ئەو جێبەجێ بکەن بۆ سەرخستنی پرۆسی سیاسی لە کوردستانە. حەزمان کردووە پشتگیری بزوتنەوەی گۆڕان بکەین بە باشترین شێوە، چونکە بزوتنەوەی گۆڕان هیوا و ئامانج و هیوا و ئامانج و بەدێنانی خەونەکانی گەلە. لەسەر ڕێبازەکەی کە نەوشیروان مستەفا بەردەوام بین و اینجا داوا لە گەنجانی شاری هەڵەبجە یەکەم بە ئەم ناوە تازانە و ئەم لیستە تازانە نەخەڵەتیان هیچ لیستیان ناتوانێت وەکو ڕێبازەکەی کاکەنەوە.